ڕێکارەکانی دەستەی ژینگە بۆ پاراستنی ژینگە بە شێوەیەکی بەرچاو لە یەکەم ڕۆژی نەورۆزی ئەمساڵ دابەدی دەکرا. دابەشکردنی کیسی خۆڵ و خاشاک بەسەر گەشتیاراندا هەوڵێک بوون بۆ ئەوەی گەشتیاران ژینگە بپارێزن. ژینگە داوا لە هاوڵاتیان دەکەم هەر کەسە لە ڕاستە خۆی پابەند بێ بە ڕێنمایەکانی ژینگە پاشماوەکانیان بەجێنێرن، هەر کەسە لە شوێنی خۆی بەرپرسیار بێ لەو شوێنێ کە دێت بۆ ئەوەی ئێمە هاتین بۆ خۆشی ناهاتین ژینگە پیش بکەین. داوا لە سەرجەم هاوڵاتیان دەکەم کە دێنە دەرەوە لانی هەرچی پاشماوەیەکی خۆیان هەیە با لەگەرە خۆیان کۆکەنەوە لە شوێنێکدا بنێن، دوایی تیمەکانی شارەوانی دێن پاشماوەکان هەردەگرنەوە. هەمووان داوا دەکەن پارێزگاری لەو شوێنانە بکرێت کە هاوڵاتیان بۆ بەسەربردنی کاتێکی خۆش سەردانی دەکەن تا هەموو کەسێک بتوانێت سوودی لێ ببێنێت. بایەخدان بە پاراستنی ژینگە وەکو بەشێک لە ئاسایشی نیشتیمانی بەشێک بوو لە هۆشیاری دەستەی ژینگە بۆ هاوڵاتیان. سرەتا بەخێرهاتنی بەڕێستان دەکەم وەکو کەناڵ 24، وەکو جێژنی نەورۆز پیرۆز دەکەم لە هەموو داچی شەهید، لە هەموو پێشمەرگە قارەمانەکان لە گەلی کورد بە تایبەتی، و هەروەها وەکو ژینگە زۆر پێویستە ئینسان دەبی ئاگای لێبێتن پاکوخاوێنی بپارێزی. حکومەتی هەرێمی کوردستان و ئیداری پارێزگاکان لە پێش جەژنی نەورۆز ڕێکاری تایبەتی ژینگە پارێزیان داڕشتەوە و دەستەی ژینگەش داوای لە هەموو گەشتیاران کرد کە لە پێناو پاراستنی ژینگەی کوردستان دیمەنی سەیرانگاکان بە پاکوخاوێنی ڕابگرن. سەرۆکی حکومەتی هەرێمی کوردستانیش لە پەیامی پیرۆزبایی جەژنی نەورۆزدا داوای لە هاونیشتیمانیان کرد کە لە کاتی گەشت و سەیرانەکانیاندا پاکوخاوێنی ژینگەکەیان بپارێزن و ڕێنمایەکانی هاتوچۆش جێبەجێ بکەن. ڕێنا سەعالی، کوردستان، 24، هەولێر.